پێم وایە لە جیاتی سەرخۆشیکردنەکەی دوعای ئەوە بکەن کە زۆر زوو بگەم، ئەمیش بگەمە ئەو. پێم وا بەبێ هێمن باز باوەڕ کە ژیانم زۆر تاڵە. خەبەری مەرگی مام هێمن وەها گێژ و وڕی کردم کە هۆش و بیری شێواندم، جەرگ و هەناوی سووتاندم. هەستێکی هێندە دڵتەزێن تزاوەتە ناخی گیانم کە زمانم لە ڕاست دەربڕینی لەنگ و کورە. هیچ وشەیەکی وا شک نابەم کە ئەم هەستەم ئاشکرا کات. هێمن بەر لەوە شاعیر بێ و ناوبانگ دەرکا ئاواڵی لە مێژینەم بوو. لای مامۆستایەکمان دەخوێند. لە ناو حوجرەیەکا دەژیاین. درێژی شەو تا خەو کەرلای دەکردین ڕاز و نیازی ساویلکە و منداڵانەمان پێکەوە بوو. لە درێژایی ڕۆژگاردا دەرس و دەور و گەم و گاڵتەمان گەمە و گاڵتەمان وێکڕا بوو. بە تیتووش لێک هەڵنەدەبڕاین.